ئێستاش کورتەیەک لە ژیاننامەی کاک حەمەحسێن کەریمیتان پێشکەش دەکەین. کاک حەمەحسێن کەریمی لە ئەندامانی دامەزرێنەری کۆمەڵەی شۆڕشگەری زەحمەتکێشانی کوردستانی ئێران ساڵی 1327 هەتاوی ڕێکەوتی 1948 زاینی لە بنەماڵەیەکی دەستەنگی شاری سەقز لەدایک بوو. خوێندنی سەرەتایی و دەبیرستانی لە سەقز تەواو کرد و لە کۆلژی کشت و کاڵ لە کەرەج خوێندنی درێژە پێدا. بۆ کاک حەمەحسێن کە ئاشنای دەرد و ڕەنجی زەحمەتکێشان بوو، وشیاری سیاسی بە خێرایی بووە هێز و ورەی هەڵسوڕانی شۆڕژگێرانە لە پێناو ڕزگاری ژێردەستان و بێبەشاندا. کاک حەمەحسێن یەکێک لەو ڕووناکبیرە شۆڕژگێرانە بوو کە پاییزی ساڵی 1348 هەتاوی کۆمەڵەی شۆڕژگێری زەحمەتکێشانی کوردستانی ئێرانیان دامەزراند. کاک حەمەحسێن کە لە ماڵێکی نهێنیدا لە تاران کتێبخانەی کۆمەڵەی لە چاوی پۆلیس و ساواک دەپاراست لەلایەن ساواکەوە دەستگیر کرا. لە زیندانی ساواکدا نهێنیەکانی تێکۆشانی خۆی و کۆمەڵەی پاراست و دوای 40 ڕۆژ بێ ئەوەی هیچ بدرکێنێ ئازاد کرا. بەهاری 1350 هەتاوی پاش تەواوکردنی خوێندنی زانستگا هاتەوە مەهاباد و دەورەی سەربازی وەک سپای تەرویجی ئەو کات لە ئاوایەکان و ناوچەکانی شاربێران و مەنگوڕایەتی بردەسەر. پاش تەواوبوونی دەورەی سەربازی لە ڕێگای بۆکانمیان دوا و دەستیدایە کرێکاری و لە مانگرتنێکدا کرێکاران کاک حەمەحسێنیان بە نوێنەری خۆیان هەڵبژارد. ڕۆژی 22 ڕێبەندان هاوکات لەگەڵ ڕاپەڕینی خەڵکی کوردستان و ئێران لە دژی حکوومەتی شا، کاک حەمەحسێن لە کاتی ڕابەریکردنی هێرشی لاوانی شاری سەقز بۆ سەر ناوەندی پۆلیسی شارەکەدا بەتوندی بریندار بوو. 3 ڕۆژ دواتر لە نەخۆشخانەی شاری سەقز گیانی ئازیزی بەخت کرد. ئێوارەی ڕۆژی 26 ڕێبەندانی ساڵی 1357 هەتاوی کۆمەڵا کە تا ئەو کات ڕێکخراوێکی نهێنی بوو لە ڕێوڕسمی ئەسپەردەکردنی تەرمی کاک حەمەحسێن کەریمیدا هەڵسوڕانی خۆی ئاشکرا کرد و لەو کاتەوە 26 ڕێبەندان بە ڕۆژی کۆمەڵا ناودێرکراوە. ئێستاش هونەرمەند کاک تاهێر خەلیلی سرودێکمان پێشکەش دەکات.
لەژێر ئەرگەزا سماوانیار بەسەس دەبینێ مەترسە کەمێک سەرەتا خەتە گوڵی لە قەندیلی سەربازەوە وەڵامی بۆ دەنێرمەوە لە قەندیلی سەربازەوە وەڵامی بۆ دەنێرمەوە شەهید بوونەم شانازیەوە هەوێ ڕەنگە دەبینمەوە شەهید بوونەم شانازیەوە هەوێ ڕەنگە دەبینمەوە یەدی پێشمەرگە ناوبەزێن هەموو شۆڕێ ژێرێنەوە یەدی پێشمەرگە ناوبەزێن هەموو شۆڕێ ژێرێنەوە شەهید بوونەم شانازیەوە دەیکەن بۆمان مەگەر ڕۆڕۆ شەهید بوونەم شانازیەوە دەیکەن بۆمان مەگەر ڕۆڕۆ
شورش